ئەگەر چی بەر لە ساڵێک حکوومەتی هەرێمی کوردستان بەڵێنیدا پاش پێڕۆکردنی سیستەمی پاشەکۆتی جباری لە پێدانی موچەدا لەوادەی خۆیدا موچە بە موچەخۆرانی هەرێمی کوردستان بدا، بەڵام حکوومەتی هەرێم ئەو بەڵێنەی خۆی جێبەجێ نەکردووە. بە بڕوای ڕۆژنامەنووسان و ڕۆشنبیرانی دەڤەری گەرمیان، ئەوەش بۆ تۆ کارێک بۆ دروستبوونی بێمتمانەیی لە نێوان هاوڵاتیان و حکوومەتی هەرێمی کوردستان. هاوڵاتیان بە هیچ شێوەیەك متمانیان بە حکوومەتی هەرێم نەماوە. حکوومەت بینیمان حکوومەت دەڵێنی ئەوەیدا موچە لە کاتی خۆیان دایەن، ئەوەش کە پاشەکەوتی کرد لە کاتی خۆیانیدا حکوومەت وەک هەمیشە بەڵێنەکانی نەبردوتە سەر و درۆی کرد لەگەڵ خەڵکە. متمانی نەماوە لە بەرەوەی برکینی زۆردا، بەڵێنی زۆردا بە فەرمانبەر بە مامۆستا هیچی نەبردێتە سەر و بەڵێنەکانی ناباتە سەر. وڵات خەڵک بە دز و جەردەیە زانی مندایی بێ متمانە زۆر دێکوتە لە حکوومەت. تا ئێستا خەڵک متمانی بە حکوومەت نەماوە. وڵای ئەو قەو لە دابێژین ئێژە بیسی مانگ ڕات بدەم، ئەو کاتە دووی مانگی تر داات و هەر ڕاتی منەدا. وڵای داواکەم ئەگەر چەندێک موشەکەشی کەم کرد بەس سەر عادەی خۆیان بیدات زۆر باشە بۆ مۆزەفۆ ئەوەی کارمەندان بۆ گشتی بێ متمانەیی هاوڵاتیان بە حکوومەت لەلایەك و سەختبوونەوەی قەیرانەکان لەلایەکی دیکە زیاتر تەنگی بە ژیانی هاوڵاتیان هەڵچنیوە. بەرپرسێکی حزبی شیووعی کوردستان لە سنووری کۆمیتەی محلی گەرمیان ئێمە بۆ ئەوە دەکا کە قەیرانەکان دروستکراوی حزبە دەسەڵاتدارەکانی نێو حکوومەتی هەرێمی کوردستانە. ئێمە وەکو حزبی شیووعی باوەڕمان وایە ئەوەی کە گوزەرێ لە هەرێمی کوردستانە دروستکراوە ڕاستە کۆمەڵێک واقع هەیە، شەڕی داعشە، مەشاکلی ناوخۆیە، ئەمانە هەن. بەڵام ئەو بارودۆخی کە ئێستاکە لەسەر موچە دروستکراوە بە بڕوای ئێمە دروستکراوە و حزبی دەسەڵات لێ بەرپرسیارە و ئەمە بووە هۆی بێمتمانەیی جەماوەر بە دەسەڵاتەکەی خۆی و بە حکوومەتەکەی و بە حیزبەکان کە حزبی دەسەڵات بەرپرسیارە لەم بێمتمانەیە کە لەناو خەڵکە و حیزبەکان بەرپرسیارن بەڕاستی ئەوانەی کە لە حکوومەتن. بۆیە کاریگەری ئەم بێمتمانەیەش وای کردووە بەڕاستی دەرگایی بۆ دوژمنانی قەزیەکەمان ئاواڵە کردووە کە دەست زیاتر وردنە وەزعی کوردستان و کاریگەری زیاتریان لەسەر خەڵکە بێت. پەیڕەوکردنی سیستەمی ئیجباری لە پێدانی موچە و پێنەدانی موچە لەوادەی خۆیدا بە فەرمانبەرانی هەرێمی کوردستان ئەگەرچی تەنگی بە هاوڵاتیانی هەرێمی کوردستان هەڵچنیوە، بەڵام ئەوەی تێبینی دەکرێت حزبەکانی نێو حکوومەت ئەوەندە سەرقاڵی کێشەکانی خۆیانن ئەوەندە سەرقاڵیەوە نابن کە کێشەی موشەی موچەخۆرانی هەرێمی کوردستان چارەسەر بکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.